دیمەنی سوتانی پاشماوەکانی زبڵ و خۆڵ و خاشاکە لە سۆران. بوونی دووکەڵێکی زۆر و بۆنێکی ناخۆش دانیشتوانی چەنگەڕەکێکی قەزای ڕەواندزی بێزار و هەراسان و نیگەران کردووە. بەڕاستی ئەو زبر و خاشاکەی لەو بەری سوتینن سیمای شاری ڕەواندزی تێکچووی، یعنی بە سەراعەتەن بۆن و بۆنێکی ناخۆش ڕەواندز جێیەکی گەشتیاری، یعنی تەماشەتێکە شنگلبانە تەلەفریکە ئەو شوێنە خۆشانینە دۆڵی ئاکۆیان سەیرانگایەکی بەهارانە. بەس بەڕاستی ئەو بۆن و خاشاک و دووکەڵێ بە تایبەتی ئیستامە لێرە نێزی چین لەوبەری هەر کاتەکی بای لێبێ قەنەعەتکانی هەر ئیسراحەتن لێ تێککەچیت، ئەو هەموو دووکەر و خاشاکە پیسیانی هەموو گازە ژەهراویە دێتنە ئەو شاریانی بەڕاستی مەعقول نییە. شارەکی وا شارەکی گەشتیاری، شارەکی شاری هونەرمەندە، هیوادارم بە زووترین کات کێشەکەی چارەسەر بکەن. بەڕاستی ینی ئیسراحەتن لێ تێکچووە لە بەو بۆن و نەخۆشە و خەوڵ و خاشاکەی. ئەو شوێنەی پاشماوەکانی چوار قەزااو زیاتر لە دەناحی سنوورەکەی لێ کۆ دەکرێتەوە لەلایەن کۆمپانیایەک کە تایبەتە بە هەڵگرتنەوە و کۆکردنەوەی زبڵ و خۆڵ و خاشاک بە مەبەستی لێکزیاکردنەوەی پاشماوەکان. بەڵام زۆربەی کاتەکان دەسووتێندرێت. زیانی تەندروستی و تێکدانی ژینگەیی و نیگەرانی هاوڵاتیان و دانیشتوانی قەزای ڕەواندوزی لێ دەکەوێتەوە. لە ئیدارەی سنووری سۆران زبر و خاشاکێکی زۆر کۆکەنەوە بەرامبەر ڕەواندزەی سووتێنە. خەڵێک زیانێکی تەندروستی زۆری پێگەشتووە. منیش یەکم لەو کەسانێک کە زەرەرمەند بووم لەم کێشەیە. سەرڕاوەیە کە نەخۆشی جگەر و خینمێینم هەیە، دکتۆر جگەری لێ ممنوع کردووم، بەڵام ئەوە بۆ نزیکەی 5 مانگە ئەم کێشەیە و ئەو گرفتە هەیە. من یەکێکم لەو زەرەرمەندانەی کە بەو قەزیەوە زەرەرمەندم. بەپێی ئەو گرێبەستەی لە نێوان وەزارەتی شارەوانی و کۆمپانیای پاپا گروپ کراوە کە تایبەتە بە پاکردنەوەی شەقام و گەڕەکەەکانی قەزا و ناحیەکانی سنووری ئیدارەی سۆران، لەگەڵ دەستپێکردنی کارەکانی کۆمپانیا کارگەیەکی ڕیسایکلین بۆ جیاکردنەوەی پاشماوەکان دروست بکرێت. بەڵام دوای زیاتر لە 10 ساڵ کارکردنی کۆمپانیا زۆربەی کاتەکان لە ڕێگای سوتاندنەوە پاشماوەکان لەناو دەبردرێن. ڕۆژانە لە سنووری ئیدارەی سۆران لە ڕێگای 1280 کرێکار و 300 ئۆتۆمبیلی بارهەڵگر پاشماوەکان زیاتر لە 700 تۆن زبڵ و خۆڵ و خاشا کۆ دەکرێتەوە. لە بەرامبەردا حکومەتی هەرێم مانگانە بڕ 1,380,000,000 دینار دەدات بە کۆمپانیا. عوسمان کورسات نیوز، قەزای ڕەواندز.